I think your guess is as good as mine. کاتتان باش هاوڕێیان، ئەو هەواڵەی کە هاوڕێ بوون دەستی پێکرد، واتە taking into account that Israel clearly is the militarily more superior force in any confrontation with Iran and has demonstrated not only with the attacks on Iran in recent hours but over a period of time that its reach inside Iran is significant. What the last few hours supposedly have also demonstrated is that Israeli assertions that it last year had wiped out Iranian anti-air defenses, that those assertions are proving correct. Israeli pilots are not reporting any anti-aircraft attacks on their flights over Iran. ئەم هێڕشە What Iran's options are, presumably we're going to see a much fiercer barrage of missile attacks with much more high caliber missiles than we saw last year. Last year were attacks calibrated to show or demonstrate capability rather than to destroy or hurt Israel. This time round, Iran will want to hurt Israel. There's obviously the question of whether or not Iran will attack U.S. facilities, and equally importantly, if it decides to do so, where it will attack those facilities. Iran is probably unlikely to want to draw the Gulf states, Saudi Arabia and the UAE and other Gulf states into this conflict. But it has not excluded attacking U.S. military facilities in those countries. And of course, it has a variety of asymmetric options, even though its axis of resistance, groups like Hezbollah, have been severely James, so we'll leave it there for now, though. Thanks very much for your thoughts, as always. زانایانی ئەتۆمی و ئەوەی ناوی لێنا دڵی بەرنامەی موشکی. Now, the crisis in the Middle East is sending oil prices surging. Let's cross straight to our reporter here in our newsroom, Katie Silver, with more on the market reaction. Katie, what are we seeing? لەو بارەیەوە. So far, Steve, we've seen oil trading significantly up. Both Brent crude and NYMEX now up around about 9% at one point, up to 11% up. Now, all this comes because we're seeing increased fears when it comes to the global supply. And we're around about 30% of global energy comes from the Middle East region. 5 of the top 10 oil producing countries are all there, as well as the fact that we're seeing this potential conflict in the Strait of Hormuz, which of course Iran is part of the border there, and that connects the Gulf with the Arabian Sea. About a fifth of the oil goes through that passage every single day. Now, one analyst I've been speaking with says that part of this is about a correction, that the market had been underpricing the price of oil, basically shrugging off concerns in the Middle East for too long, expecting that OPEC was going to be increasing production more than perhaps it was going to, as well as pricing in these tensions when it comes to the US and China. They say now this is something of a correction, but we may see more in the coming days, particularly given this uncertainty about whether or not we may see continued strikes from Israel, as well as what the response and retaliation from Iran might be. Now, one analyst I spoke with said that that could well include, for example, targeting oil infrastructure, as well as potentially targeting that passage in the Strait of Hormuz, particularly because President Trump has said that keeping oil prices low is something that he's very keen on. Now, this impacts everybody. Oil impacts the price of it costs to heat one's home, cost of petrol, flying, transporting of goods. So all of that we're also seeing the impact of. Stocks here in the region also trading lower, all down around 1%, and Nikkei down about 1.5%. India's markets just opening down 1% as well, Steve. Thanks, Katie, for keeping an eye on that. Katie Silver. ئێمە لە پشت ئەو هێڕ on the outlook of oil and the reaction that we're seeing. I'm joined by Andy Lipow from Lipow Oil Associates. Andy, what's your take then? What do you think the oil market is most concerned about when we talk about what we've been seeing in the last few hours, and not just the attacks from قسە بەر لە هەر شتێک یانی دوو ڕۆژ لێدوانێکی بڵاوکردەوە کە هەیە و ئێمە شەڕ بێگومان دەزگای ئەتۆمی. Well, I think that if this leads to a suspension of Iranian oil exports, we could see oil prices rise from yesterday's settle between $5 and $7.50 a barrel. The greatest fear in the oil market is that Iran starts attacking soft oil targets throughout the region, ultimately impacting transiting through the Strait of Hormuz. And if that were the case, I would see oil prices at $100 a barrel, since 20% of the world's oil supply transits through that strait. And just to elaborate on what you were saying there about Iran attacking perhaps softer oil targets. So what targets are you referring to? Well, I mean, they could do a number of things like attacking tankers that are transiting the waterway carrying oil destined for U.S. refineries, and as a result, shutting down the shipping lanes. The Iranians know full well that Donald Trump wants lower energy prices, and if oil prices spike, bringing gasoline prices higher with it, then that could be politically damaging to Trump and put a wedge between Trump and Israel. And what about other OPEC plus countries? The Middle East is a significant oil producing region. How do you see them responding to what's transpiring? دەنگم باش نییە. Well, we've already seen OPEC Plus over the last 3 months restore their voluntary production cuts of 2.2 million barrels a day from several years ago. Those cuts are expected to be fully restored by September, October. So they have added enough supply to offset the loss of Iranian exports. However, they still do have a significant amount of spare capacity should events go out of control, if you will. However, much of that oil still needs to transit the Strait of Hormuz. Thanks very much, Andy, for your thoughts. Appreciate your time. Andy Lipow from Lipow Oil Associates. تکایە هەواڵێک شتێکم هاوڕێک. And before we go, let's recap what has been a very busy couple of hours following the events of Israel launching strikes into Iran. ئەو دەنگە ئێستا کە دەنگ چۆنە؟ ئێستا کە دەنگ چۆنە هاوڕێن؟ ئەوە دەنگی تەلەفزیۆنەکان. ئێستا کە دەنگ چۆنە؟ تکایە شتێکم بۆ بنووسن ئەو هاوڕێیانەی لەسەر خەتن. تکایە شتێکم بۆ بنووسن یانیش لایان دەبم بۆ ئەمانە. دەنگ باش بوو؟ دەنگ باش بوو؟ ئاه زۆر باشە، زۆر چاکە، باشە، منیش بەردەوام دەکەم. زۆر چاکە، داوای لێبوردنەکەم کە دەنگ نەبوو. ئیتر ئەمریکا هەروەکو دەزانین ئەوە دوو مانگە لەگەڵ ئێران خەریکی گفتوگۆیە، خۆی دەبێ لە ئەم یەکشەممەیەشدا ئیتر دیدارەکان سەر لە نوێ ئەنجام بدرێنەوە، بەڵام دوای ئەم هێڕەشە ئەنجام دەدرێن یان نا، ئەمیان بەڕاستی جێگەی گومانە. وا دیارە دۆناڵد ترامپ ئەوەشی نەشارد بووە کە تا ڕادەیەک بێ هیوایە لە ڕێککەوتنەکاندا. وا دیارە مەبەستی دۆناڵد ترامپ ئەوەیە ئەوەی کە لە ئەمریکا دەیەوێ ئیران تەعویزی بۆ نادا، واتە بەرنامەی سفر نوکلەری ویانیش 3% پیتاندنی نوکلەری. ئیتر ئێران مل نادا بۆ ئەوە. ئێران استراتیژیەکەی ئەوەیە ئیتر مەسلەی نوکلەری وەک مەسلەیەکی سەروەری نەتەوەی خۆی دەبینێ، یعنی لەو بارەیەوەدا خەتی سوورە، بەڵام ناشی هەوێ ئەوە بشارێتەوە کە ئامادەی ڕێککەوتنە لە هەڵومەرجێکی وا خراپدا کە ئێران تێیدا تێپەڕ دەبێ لە بواری ئابووری، لە بواری سەربازی، لە بواری هەڵومەرجی جیۆپۆلەتیک لە دوای 7ی ئۆکتۆبەر، لە دوای کوشتنی حەسەن نەسڕۆڵا و بریندارکردنی حیزبوڵڵا کە هەتاوەکو ئێستاش برینەکانی ساڕێژ نەبوونە، و لە هەمان کاتدا لە دوای لەدەستدانی سووریادا، ئیتر ئێران شانسێکی دیکەی نییە بەبێ. کە بەبێ گفتوگۆ بتوانێ ئەم قۆناغە تێپەڕێنێ، بۆیە ئێران ئەمەی نیشان داوە کە دەیەوێ لەسەر مێزی گفتوگۆ لەگەڵ ئەمریکادا ڕێک بکەوێ، بەڵام ئەوەی دۆناڵد ترامپ و ئیدارەکەی دەیانهەوێ کە ئیدارەیەکی لایەنگری ئیسرائیلیە، ئەوان باس لە بەرنامەی سفر نوکلەری دەکەن. بەرنامەی سفر نوکلەری مەبەستیان ئەوەی معەمەر قەزافیە. معەمەر قەزافی لە دوای لێدانی هێڕشەکانی ئەمریکا بۆ سەر عراقدا بۆ سەر سەدام حوسێندا ئیتر ئەو بڕیارەیدا و ئەمە معەمەر قەزافی و لیبیای ڕزگار نەکرد لە کۆتاییدا هەر لێیاندا و بە شێوەیەکی سەربازی لێیاندا نەوەکو بە تەنیا ڕاپەڕینی ناوخۆی بۆیە ئیتر ئەمریک ئێرانیەکان دەرسیان لەمە دەرخستووە و تاقە ڕێگایەک بۆ ئەوەی ئەوان لە ئایندەدا خۆیان پێ بپارێزن هەبوونی چەکی نوکلێریە لە بەرامبەر ئەمریکادا لە بەرامبەر ئیسرائیلدا لەمە زیاتر ئێرانیەکان هەست بە هیچ شتێک ناکەن بەڵام لە حاڵەتی ئێستادا کە ڕەوشەکە زۆر زۆر خراپە و ئێران لە ڕووی جیۆپۆلۆتیکیدا لە پاشەکشێدایە پەڕ و باڵەکانی لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا شکاون ئیتر ئێران ئامادەیە ماوەیەک ئەو مەسلەیە دوا بخا. دوا بخا ستراتیژی ئێران سیاسەتی ئێران هەتاوەکو ئێستا بەو شێوەیە ئیتر بۆیە تەماشا دەکەین لەو بارەیەوە ئەوەی کە ئیسرائیل دەیکا بێگومان لە بۆ ترامپ مەسەلەیەکی دوولایەنەیە یەک لە لایەکەوە دوای ئەو هێڕشەدا ئیتر دۆناڵد ترامپ ئەتوانێ پەیام بگەینێتە ئێران کە هێڕش مەکەنە سەر ئێمە، وا دیارە لە پەیامەکەیدا ئەمە هەیە، هێڕش مەکەنە سەر ئێمە، ئێمە هیچ پەیوەندییەکمان بەو هێڕشانەی ئیسرائیل نییە، ئیسرائیل بە تاقەلایەنە ئەو بڕیارەی داوە، لە هەمانکاتدا ئیتر با دەرگای دیالۆگ کراوە بێ و بەردەوام بێ و ئێمە بتوانین ڕێک بکەوین و ئەم هێڕشەی ئیسرائیل بکاتە کارتێک بۆ ئەوەی زیاتر تەعویزی زیاتر لە ئێران وەربگرێ و ناچاری ڕێککەوتنێکی دیکەی بکە یعنی لێرەدا ئەمە بەڵام لایەنێکی دیکەی هەیە ئێستاکە لە هیچ شەڕەکاندا لە دوای تەقاندنی گولەی یەکەم، تۆپی یەکەمدا، مووشەکی یەکەمدا، فڕۆکەی یەکەمیندا، ئیتر ئەو پیلانەی کە لە مێشکی مرۆڤەکاندا هەیە وەکو خۆی جێبەجێ نابێ. ئێمە لە زۆر شوێندا ئەمەمان بینی. جگە لەوە ئەوانەی دۆناڵد ترامپ هەتاوەکو ئێستا باسی کردوونە دەربارەی ئۆکرانیا، دەربارەی شەڕی غەززە، دەربارەی شەڕی ئابووری لەگەڵ چاینا، هیچ لە هیچ کامێکیاندا سەرکەوتوو نەبووە، لە هەموویاندا ئیتر لە پاشەکشێدایە، بۆیە لەوبارەشەوە ئێستاکە بۆ نموونە ئەگەر بێت و ڕووسیا بێتە ناو بابەتەکە، هەرچەندە من شیمانەی ئەوە ناکەم ڕووسیا بێتە ناو ئەو بابەتە، ڕووسیا ڕەنگ بێ هەروەکو چۆن بەشار ئەسەدی فرۆشت ئێران بفرۆشێ و رووسیا لەگەڵ ئۆکرانیا لە ناو شەڕێکی زۆر زۆر سەختدایە دەیهەوێ لەو ماوەیەدا کە دۆناڵد ترامپ لەسەر دەسەڵاتە بتوانێ بە هەموو شێوەیەکان ئیتر ئۆکرانیا ببەزێنێ بەلای کەم ئیتر ئەو ناوچانەی کە وەک خاکی خۆی دەبینی ڕووس زمانەکان لە دەستی دەربێنێ ڕژێمێکی ڕژێمی کیف بگۆڕێ و ڕژێمێکی نوێی لە شوێنی دابنێ و لە هەمووشی گرنگتر ئیتر تەواو دەرگای ڕەش لە ژێر دەستی ئۆکرانیادا دەربێنێ. ئەمە ڕەنگ بێ بکاتە فرسەتێک لە کاتێکدا کە دۆناڵد ترامپ لەسەر دەسەڵاتە نایهەوێ بە شێوەیەک لە شێوەکان دەست لە شەڕەکە وەربدا. لە شەڕی ئۆکرانیا و ڕووسیادا ئەوەی دەمینێتەوە چاینا و کۆریا لەو بارەیەوە چی دەکەن بەڕاستی تا چ ڕادەیەک دەکەونە ناو ئەو ئەم شەڕە بە چ شێوەیەک دەکەونە ناو ئەم شەڕە ئەمەیان بابەتێکی زۆر زۆر گرنگە و ئەمە ئەگەر هاتوو ئەمانە ڕوویاندا بێگومان ئێران دەستی خۆی لە بەرامبەر ئەمریکا دەکاتەوە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست ئێران دەستی خۆی لە بەرامبەر ئەمریکا بکاتەوە مەسەلەکە بە تەنیا سەربازی نییە بەڵکو پرۆژەکانی دۆناڵد ترامپ لە ڕۆژهەڵاتی ناوەڕاست لە کەندا و هەمویان ئیتر ئاوێکی ساردیان بەسەردا دەکەی ئەتۆ لێرەدا نیگەرانیەکانی ئیداری ترامپ ئەوەیە و نیگەرانی وڵاتانی کەنداویش لە سەروی هەمویاندا سعودیا و ئیمارات و پاشان قەتەر. لە بەرامبەر ئێراندا ئەوێ، چونکە لە هەر سێ شوێندا تەماشا دەکەین سەربازگەی ئەمریکی زل و زەبەلاحن و هەر سێ لایەن لە ڕێگای کەنداودا ئیتر نەوت و غازەکانیان دەفرۆشن و ئەمەش لە بۆ ئێران کارێکی زۆر زۆر زەحمەت نییە کە بتوانێت گەرووی هورمز بە تەواوەتی دابخا. ئیتر لە ئێستاوە ئەمە داخراوە، گەشتە ئاسمانیەکان داخراون، هەموو شوێنێک داخراوە. ئیتر ئەمە ئەگەر بێت و ماوەیەکی درێژ بەردەوام بێ، ئەوە هەم لە بۆ ناوچەکە و هەم بە تایبەتی لە بۆ ئەمریکا و بە تایبەتتر لە بۆ هاوپەیمانەکانی ئەمریکا لە ناوچەکەدا کێشەیەکی زۆر زۆر گەورە دروست دەکات، چونکە ئێمە دەزانین سعودیە و ئیمارات و قەتەر لە بواری ئابووریدا وەبەرهێنانێکی زۆر زۆر گەورە دەکەن و وەبەرهێنانەکانیان وەبەرهێنانی تەکنەلۆژیە، وەبەرهێنانی پترۆلی نییە، بەڵام بۆ ئەوە دەبێ پترۆل ماوەیەکی دیکە خەرج بکرێ و هاوردە بکرێ و ئەمانە هەمووی کێشەی زۆر زۆر سەرەکین. ئێستا کە لەسەر ئەوە دەمینێتەوە ئێران چۆن وەڵام ئەداتەوە. بێگومان وەڵام ئەداتەوە، بەڵام چۆن وەڵام ئەداتەوە؟ ئایا ئێران هێزێکی نێودەوڵەتی وەکو چاینا، وەکو کۆریا، وەکو رووسیا با بڵێین، ئەگەری ئەوە هەیە بە شێوەیەک لە شێوەکان پشتگیری ئێران بکا لە شەڕەکەدا و ئێران درێژە بەو شەڕە بدا؟ ئەمەیان بابەتە سەرەکیەکەیە بەڕای من. ئەگەر نا بابەتێکی کە نەماوە، ئێران ئەتوانێ لە ماوەیەک هێڕش بکاتە سەر ئیسرائیل و دیارە ئیسرائیل لەو بارەیەوە تاڕادەیەک تەدبیری خۆی وەرگرتووە، بەڵام ئەو تەدبیرەش بێگومان جیاوازی هەیە. یعنی ئێمە بینیمان لە هەموو هێڕشەکاندا، هەم هێڕشی حوسیەکان هەم هێڕشی ئێران بۆ سەر ئیسرائیل، موشەکەکان دەتوانن سیستەمی بەرگری ئاسمانی ئەمریکی و ئیسرائیلی ببەزێنن، بەڵام تا چ ڕادەیەک ئەتوانن لەسەر ئەو موشەکانە کڵاوەی بەهێز دابنێن بۆ ئەوەی بتوانن هێزی تێکدانیان زیاتر بێ و بە تایبەتیش بارەگا ژێر عەرزەکانی ئیسرائیل بکەنە ئامانج، ئەمەیان جارێ نازانین. بەندەرەکان بە تایبەتی بەندەری حەیفا بکەنە ئامانج، ئەمەیان نازانین. حیزبوڵڵا تا چ ڕادەیەک دەتوانێ سەر لە نوێ بێتەوە مەیدان هێڕشێک بکاتەوە سەر ئیسرائیل، ئەمەیان بەڕاستی جارێ نازانین. و ئەمە کاریگەری بە تایبەتی لەسەر سووریا و لەسەر عێراق چی دەبێت؟ یانی ئەمە خۆی بابەتە گرنگەکەی، یانی پێشتریش ئێران لە بەرامبەر ئیسرائیلدا لەو شوێنانەدا وەڵامی ئیسرائیلی داوەتەوە کە ئەو شوێنە ناتوانانی وەڵامی ئێران بداتەوە، لە عێراقدا، لە هەولێردا. ئایا ئێستاکە هەمان شت دەکا ئێران یان نا؟ واتە لە عێراق وەڵامی ئیسرائیل دەداتەوە یان نا؟ ئەمەیان بەڕاستی بابەتی چارەنووسسازن و لە هەمووشی گرنگتر ئێمە دەبینین لەو ماوەیەدا مەسعود بارزانی بەبێ مناسبەت هاتە دەنگ، هەڕەشەی زۆر زۆر توندی لە حکوومەتی عێراق کردن و لە هەمان کاتدا ئیتر تەماشامان کرد ڕێککەوتنێکی نوێی وزە، نەوت و غاز ئەنجامدرا لە ئەمریکادا و ئەمە حکوومەتی عێراقی زۆر زۆر ناڕازی کرد و بووە هۆی بڕینی مووچە. لە هەمان کاتدا ئێمە دەبینین لە هەولێردا جم و جۆڵی عەرەبە بەعسیەکان کەم نین، لە ئوردوندا جم و جۆڵێکی دیپلۆماسی ترافیکێکی زۆر زۆر گەورە هەیە وەکو سەردەمی داعش. کەواتە لێرەدا پرسیارەکە ئەوەیە لەگەڵ لێدانی ئێران لە ناوخۆی عێراقدا هێزەکان چی ئەکەن؟ هێڕشی بەغداکەن یان نا وەکو سەردەمی داعش؟ سونیەکان، بەعسیەکان کە لە هەولێرن، ئەمانە چ پیلانێکیان لەژێر سەردایە؟ بەڕاستی دەبێ حیسابی زۆر زۆر گەورە لە بۆ ئەوانە بکرێ. و لە سووریادا نازانین بەڕاستی ئێران تا چ ڕادەیەک توانای هەیە هێزەکانی دیکە بجولێنی، ئەو هێزانەی هەن نین بەڕاستی نازانین، چونکە پێش چەند ڕۆژێک بەر لە ئێستا ئیتر لە سووریا. دوو موشەک فڕێدرانە ناو خاکی ئیسرائیل و ئیسرائیل حکوومەتی نوێی سووریای لە ناو کەوانەدا کردە ئامانج و زۆر بەتوندی لێیدان و ئێستا کە دەنگۆی ئەمە هەیە کە حکوومەتی ئەحمەد شەرع و موشەکانی فڕێ نەداون، منیش باوەڕ ناکەم، چونکە ئەحمەد شەرع بە هەموو شێوەیەک لە شێوەکان لەگەڵ ئیسرائیل لەناو هاوپەیمانیەکدایە، بە ئاشکرا ئەڵێ ئێمە هەردووکمان دوژمنی سەرەکیمان هەیە و لەو بارەیەوە یەکین و دیارە مەبەستی ئێرانە لەگەڵ ئیسرائیل ئێمە یەکین. ئیتر بەردەوام پەیامی خۆش خۆش لە بۆ ئیسرائیل ئەدا و لە هیچ شوێنێکدا لە دژی ئیسرائیل هەڵسوکەوتێک ناکا، بەڵکو بە پێچەوانە ئەوەی ئیسرائیل دەیەوێ ئەحمەد شەرع و دەستەی تەحریر شام لە سوریادا ئەنجامیان دا و لە هەمووی گرنگتر ئیتر ڕووخاندنی قەڵای ئێران بوو لە سوریا و لە هەمان کاتدا دەرکردنی حیزبوڵڵا و ئێستاکەش ڕێگا گرتن لە حیزبوڵڵا کە نەتوانێ کەلوپەلی سەربازی و لۆجستیکی و خواردەمەنی لە ئێرانەوە لە ڕێگەی عێراقەوە لەوێشەوە بۆ سووریا لە بۆ بچێ و ئەمانە بەڕاستی پێشکەوتنی زۆر زۆر گەورەنە جگە لەوەی کە ئیسرائیل ئیتر خاکی سووریا ڕۆژ بە ڕۆژ داگیر دەکا و حکوومەتی ئێستاکەی دیمەشق هیچ هەڵسوکەوتێکی نییە، هیچ کاردانەوەیەکی نییە جگە لە چەند قسەیەکی بێمانا و بێکردادە. ئیتر ئەمانە هەمویان هەن، بەڵام وەکو وتم لە عراقدا بابەتێکە بە ڕای من زۆر زۆر هەستیارە، زۆر زۆر مەترسیدارە. لە عراقدا ئایا حکوومەتی هەرێمی کوردستان و بەعسیەکان دەکەونە ناو پیلانێک دژ بە حکوومەتی عراق یان نا؟ ئەمەیان دەبێ بزانین و لەو بارەشەوە تەماشا دەکەین حکوومەتی سوودانی هەستی بەوە کردووە و لەو بارەیەوە وا پێدەچێ هەتاوەکو ئێستا نەکەوتبێتە ناو ئەو پیلانە، هەستی بەو پیلانە کردووە، ئەزموونیان لە شەڕی داعش وەرگرتووە کە لە ئوردون پیلانی لە بۆ داندرا، ئێستاکەش لە ئوردون هەمان پیلان لە ئارادایە بە شێوەیەک لە شێوەکان. ئەمە لایەنێکی دیکەیە، لایەنێکی ناوچەیی زۆر زۆر گرنگە کە بابەتەکە بەرەو کوێ دەبا بەڕاستی لە ئێستادا نازانین. لە کاتژمێرەکانی ئایندەدا ئەم شتانە هەموومان بە چاوی خۆمان دەبینین، بەڵام ئەوەی ئێستاکە ڕوویدا و ئەمشەو ڕوویدا ئێستاکە بەردەوامە چەند ڕۆژی تر و چەند سەعاتی دیکەش بەردەوام دەبێ بەڕاستی ئیتر ڕۆژهەڵاتی ناوەڕاست و ناوچەکە جیهان بەرەو قۆناغێکی نوێ دەبا لە دوای شەڕی ئۆکرانیا ئیتر چەند ڕۆژێکیش پێش ئێستا تاقیکردنەوەیەک لە نێوان هیندستان و پاکستان هاتە ئاراوە ئەمەش بەدەر نییە لە شەڕی جیۆپۆلەتیکدا، ئێمە بینیمان لەوێ چاینا و ئەمریکا چەکەکانیان چۆن تاقیکردنەوە لە بەرامبەر یەکتریدا و ئەمە ڕەنگ بێ ئێستاکە لە نێوان ئیسرائیل و ئێراندا دووبارە ببێتەوە و ئەمە دوور نییە بگاتە شەڕێکی ناوچەی جا لە ڕێگای پرۆکسیەکان دەبێ لەلایەن هێزە هێز و دەوڵەتە وەکیلەکان دەبێ و دیارە هێزەکان هێزە فاکتۆرە نادەوڵەتەکان بەس نین ئێستا کە دەوڵەتەکان هاتوونەتە ئاراوە ویانیش ئیتر دەبێتە شەڕێکی ڕاستەوخۆی جیهانی لە کوێ کۆنتترۆل دەکرێت لە کوێ کۆنتترۆل ناکرێ ئەمەیان بەڕاستی نازانین بەڵام یەک لە احتیمالە سەرەکیەکاندا بەڕای من ئەمەیە ئێران وەڵامێک بداتەوە و ئەو وەڵامە وەکو وەڵام وەکو وەڵامێکی پێویست بە ناوخۆی ئێراندا بفرۆشێ لە هەمان کاتدا بەردەوام بێ لەسەر مێزی گفتوگۆ لەگەڵ ئەمریکادا بۆ ئەوەی بگاتە ڕێککەوتنێک و ئەمە دەستی دۆناڵد ترامپ لەسەر مێزی گفتوگۆدا زیاتر دەکا بەڵام وەکو وتم ئەگەر هێزێکی نێودەوڵەتی و ناوچەی بکەوێتە ناو بابەتەکە ڕاستەوخۆ ئەمە دەستی ئێران دەکاتەوە بۆ ئەوەی هێڕشەکە بکاتە هێڕشێکی هەرێمی گەورەتر و دژ بە ئەمریکا دژ بە هاوپەیمانەکانی ئەمریکا و ئەمەیان ڕۆژهەڵاتی ناوەڕاست. دەگەینێتە قۆناغێک کە بەڕاستی لە ئێستادا خوێندنەوەمان بۆ نیە، جگە لەوەی کە ئەتوانین بڵێین تاریکاییەکی زۆر زۆر گەورە بە ڕێگادایە. هاوڕێیان لەمە زیاتر نامەوێ درێژی بکەم، بابەت گەل و هەواڵ و دەنگوباسی زۆر لە ئارادان. ئیتر وابزانم لەسەر فێسبووکیش ئەوەم نامێنێ ئیتر پەخش نامێنێ تکایە ئەوانەی لەسەر فێسبوک تەماشای ئەو بابەتە دەکەن وەرنە سەر یوتوب دیارە فێسبوک لایفەکە پەک دەخاتن ئێستاکە وەرنە سەر یوتوب تکایە یوتوبی هیوا خۆشناو هەروەکو ناوەکەم نووسراوە لە ژێرەوە ئەو ناوە تاقی بکەنەوە و وێنەی من و کەناڵی یوتوبی من دەبینن و ئەوانەی نەبوونەتە ئابۆنە تکایە ئابۆنەی بکەن بەو شێوەیە ئیتر دەتوانین درێژە بە بابەتەکە بدەین بەڵام بەڵێ پەخش نەما لەسەر فێسبوک بەڵام لەسەر یوتوب بەردەوام دەکەین لە کاتژمێرەکانی ئایندەدا چی ڕوەدا چی ڕوونادا هەوڵ ئەدەم بە پێی توانا لەگەڵتان دابم ئیتر باس لەوە دەکرێت کە ئێران دەستی بە وەڵامدانەوە کردووە، بەڵام وەڵامدانەوەکەیان تا چ ڕادەیەک جێگەی باوەڕیە؟ لە ڕووی ترس تەماشا دەکەم شتێکی وا زۆر نابینم. پێویست ناکە بکەوینە ناو وردەکاری و دەنگ و باسەکان، ئیتر بێگومان ئێران وەڵامێک ئەداتەوە. بەڵام ئەو وەڵامە وەکو وتم ئەوەی لە بۆ من گرنگە هێزەکانی ئەمریکا دەگرێتەوە ناگرێتەوە ئەمەیان زۆر زۆر گرنگە و لە هەمووشی گرنگتر هکامەیان لە ئاکتۆرە نێودەوڵەتیەکان چاینا رووسیا و کۆریا دێنە ناو بابەتەکە بێگومان لەوانەیە حیزبوڵڵا دەستێک بوەشێنێ حوسیەکانیش لەوانەیە دەستێک بوەشێنن بەڵام ئەمە ئەمە بەس نییە، ئەمەشیان ئەگەر ئەمەش بکرێتن ئیحتیمالی کۆنتڕۆڵکردنی هەیە، بەڵام لە کاتێکدا چاینا، رووسیا، کۆریا بکەونە ناو بابەتەکە ئیحتیمالی کۆنتڕۆڵکردنی زۆر زۆر کەمتر دەبێت. هاوڕێیان من لێرە کۆتایی بە بابەتەکە دێنم لەگەڵماندا بن لە ئایندەدا سوپاستانەکەم کە تاوەکو ئێستا بە کۆمێنت و بە بەشداریکردن بە لایککردن لەگەڵماندا بوون تکایە هەوڵ بدەن ئەو کەناڵە بە دۆست و هاوڕێکانتان بناسێن کاتێکی خۆش ڕێز و سڵاو.